ئەو ئاوازە دانراوی خۆمە پێشکەشی دەکەم بە کاکە خەپۆ وەستام زەفەر کەبابچی سڵاوی لێبێ پیر من بۆ سوتانیش نابم ژیان وای ڕزیم کردم مەستەمە تازە چابم دەبێت تا دنیا ماوە گۆشە گیر و فەن نابم سەر لە دنیا دەرناکەم هەرچەند شیر و دانابم دڵ بۆ ڕووی جوانی دەگری تاکەی لە سوتانە